جوانترین سڵاوتان لێبێت ئەزیزان و خۆشەویستانم ئەم کاتتان باش هەروەک هەمیشە ئەیڵێمەوە هەر لە گوندەکەی خۆمەوە بۆ ئەمڕۆ لە گوندەکەی خۆمەوە سیەکان یانی سەرگڵ و سەربەنەحی سوورداش و قزای دووکان ئێستا کاتی گەزۆبارینە هاتووین ئامادەکردنی گەزۆکەین ئەو گەزۆی پێڵەن شۆکە یعنی ئەمڕۆ ئەچی بۆ سەردار بەڕووەکە ئێمە لەلای ئێمە لە جەوتەدا لە منتیقی پێنجوێن ئەیدا لە دارماز و هەنی ئەمڕۆ ڕیسەی جەوتە کاکە هیچی پێوەنیە بۆ بەیانی ئەچی ئەڵی عنی بەفری پێوەیە هەمووی وەکو شەکر وایە پێوەی بە شەکر نییە ئەمە زۆر زۆر شتێکی ئەسپ و زۆر شتێکی جوان و تامی خۆشە بەس وەکو وایە بەفری لێباری بێ جەوتەکە سەوزە چێتەوە ئێستا چین ئەیهێنینەوە دۆشاوەکەی تەن بۆ ئاماداکەم دەمێک بۆ هەوڕیان داوایان ئەکرد کە دۆشاوی گەزوان بۆ ئامادە بکەم و واتە دۆشاوی شۆکە لەوانەیە لە هەنێکتان زۆر تازە بێت با بڕۆین بۆ دروستکردنی هێنانەوەی لە چێوە دوورەکان و لە چێوە بەرزەکان هەوڕان لە ئێستایە دارێکمان دۆزوێتەوە تا گەزۆی پێوەیە ئەمە ئەو گەزۆیە کە ساڵانە لە خواییەوە ئەبارێت لەلادەی ئێمە ئەچێتە سەر دارەبەر و لە جەوتەدا ماشەڵای لێبێ زۆر زۆر جوانە زۆری پێوەیە بەس هێشتا کەمە تازە ئەبارێتەوە باوکمە باوکە چۆنی باشی لە شستاخ بێ خوابەرەکەتی تێکە ها ماشەڵا ئەبێ لەم شاخانە بگەڕێ بێ زۆر زۆر بگەڕێ ئێستا تازە سەرەتای گەزوێ لەلادەی ئێمە هەوڕیان بەو شێوەی ئێمە بێ دارەکە لێ بکەینەوە هەڵی پاچین دواتر گەزۆکەی ئەچنین بۆ دارەکەش باشترە پێی بەرزە بێتی جوانە بێگەڵاکان ئەبێ بەو شێوەی ئێمە لێ بکەینەوە هەوڕیان ئەبێ ئاوا لێ بکەینەوە بیچنین ئەیکەینە سەت لێکەوە جەوتەکان هەلێکی پێوە نیهانێکی پێوەیەتی ئەوەی پێوەیەتی لێ ئەکێنەوە ئەمە چاک پێوەیەتی ئەکەم لە کامێراکە نەبزووە بدن زێشەوە لەگەڵاکە ئەمە پێوەیەتی ماشەڵا ئەی ماشەڵا باوکە لە شستاخ بێت ئەی خوانەی بڕێ ماشەڵا لێبێ ئەوڵا هەموو دارەکەەوە بەوەی لێبدایە پێنششکی لێ دەزۆ تیا بووەتە شۆکەی ئەسری لێ دەستکامەران بچەکە بێ نەخۆشە تا ئەیچنم هەوڕان ئەم گەزۆ یەک عادەتی هەیە ئەدێ بسمیللای لێ بکەینای خۆی لەسەر بێنی ئەگینا بەرەکەتی نابێت یعنی ئەیکوڵی تۆ هیچی تیا دەرناچێت کە بسمیللا لێکرد خوای گەورە بەرەکەتی تێئەکە ئەمە دارەکانم بڕانەتەوە باوکم بڕیوێتیەوە من لە عەرزەکە بەیان چنم لەهەنی کاتێ بەرەکەتی تیایە کە تۆ ڕووت پێی بێت و شکر بی لەسەری هەرچەند هیلاکی ئەبێ زۆر شکر بیت ئەمە خۆی ئاوا بەرەکەتی تێکەی ئەگەنە بەرەکەتی تیا نابێت و بشی تێ هیچ دۆشاوێکی تیا نابێت لەو سەرەوەکە تۆ ئەیکوڵێنیتەوە هیچی لە نامێنێتەوە ئاوایکینە سەتڵەوە حتا سەتڵەکە بڕێت هەموو سەتڵێکی ئاوا کیلۆیەکی تیا ئابێگەزەوە ئەگەر بێت و شینەکەی جوان بێت با بڵێ گەزۆکەی جوان بێت بۆ شێوەیە بێت باوک ئاگال لە خۆت بێت ئاگال لە خۆت بێ هەوڕیان ئێمە جەوتەکەمان هێناوەتەوە تە گەزۆکەمان هێناوەتەوە ئەوە تا لەم سەتڵی بۆیە خەتامان ناوە ئەوسان سێبەری دەسمات و دەسەری سە دنیا زۆر گەرمە لە سەعاتێکی پاشنەوە ڕابووی فریاکۆم ئێستا ئامادەیەکەم سەتڵ و نیوێکمان هێناوەتەوە وەتە یەک دارمان کرد زۆر گەرم بوو هاتنەوانێکمان کردەوە گوێنیەوە ئامان ئەخستۆتە سەر ئاگر بەسەر ئاوەکە هەڵ ئەکێشین گەزۆکەتی یەکن کە ئاوەکە هاتە کڵ و جەوتەکەتی هەڵ ئەکێشی ناشبێ زۆر جەوتەکەتی یادمێنێتەوە کە تیادمێنێتەوە دۆشاوەکی ناخورێت و تاڵ ئەبێت ئەبێت هەر ئەوەندەی کە جەوتەکە گەزۆکلی بۆ یەکسەر لای بین دەریکێن و بیپاڵەوین هاوڕان ئێستا ئاوەکە گەرم بۆ ناشبێ زۆر زۆر گەرم بێ ئەبێ بەس ئەوەنەی تۆزەیە چۆنەڵەی ئاوەکەیکی خەریک بێ مێرولە بکە ئەوتە مێرولە ئەکا ئەوە گڵۆپی پچ پچ بێتە سەرەوە خەریکە گەرم ئەبێ چونکە ئەگەر زۆر زۆر گەرم بێ وەکو کتری قوڵب بات ئەوە تاڵ ئەبێت چونکە جەوتەکە تاڵە
سهل واشي واشتي اكي من بيت دست تصويرك ابقى قصت لك الشروكة مساري منجلك يعني لي ابيتها منجلك اكبيت ابي اواتيكين هركا زاني ماشي لكي واخرك بيونا من بخيرا او جوتا بطلقي ابي اساتيكي بين خيرا خيرا حتى او كلو شيرناني او شكل سبي او شيلي لي ابي تولى قال لي بو يسر اي كان بامس وجي مثل من جلا دا معنا اذا زرت يا بنت طالبه لي بردان تي كي دي تو سور جوان سيريكي ام لا لك اوران او تابي وينما ها وتحج جزوكي بيونما ابيت استا ورده ورده بكينا او سلاوا ليش شاطوز اي سرد بياكي شيلك بيونا مانت هوران اوي ناو منجلا كمان همو درك كد من بم سلا توز اي باك مان لي رشان تاع شيرينه كي لي ببيتا وا استا اما فر ادينو باش كتير ما قدرت منجلا كوا لخت لخت بوت انا كم حتى كوتاي هوران زوت كمان همو تيال كشا اي دواتر دامان نه تا توز نيشت كاتك مام پرويا ابي اوا بكي پرويكتن كا اخشتو خالانه چتناوي ساكر لما تو منجلا كي خويلي اگرين حتى نه حتى ني وكلاو ابي دواتر يك بردي بچوكا كين ايرو بردي ناوچم بردي كي پاك اواني مالدان لشار قد دو شان كرت وان دو كوچكي تي كان دو كوچكي ستيل بو اي دو شاوك حضنا چي او برده بو اويا زاب خويل سر اگري ور دو ور دلي اگرين ان شاء الله ابي بگزو اوران گزو كما لسر بشكو داناوا هوا شواش بو خوي وا خز ابي توا پیچ یک کیلو تیابت زیاتر نبرد که شم تیکر دو بوی حلمت شد ابیت لآخری خزبونه و علسر اگر کی از زور کسبی اگر لسر خزبی از پشکو به اگر بیت و سریع بی اما طال ابیت یعنی گذو که من طال ابی هچ دو شایب بیتری بی خود خورما بیان تو بی ابی آوک هواش واش بکله لآخری لبرو اگر زور اگر کی سریع بی طال ابیت هوران اما گذو که منه تقریبا کیلو نیمه کیتیا درچوا اما یک درمان کرد درنگ روشتی او گرمه زور زور گرمه اگه نشل نیه که سرد بو خس خس ابیت و تامی که زور زور خوشی هیا یک درش من کرد و لبر او کمی تیا درچوا کیلو نیمه بس اگر زچوا در که زور زوری تیا درچه تامی که زور خوش و عجابی هیا هوران سو هیوا درم سو تالنی ور گرت بیت هر چند زور قرص و دست مکز نکه به اگر لشاره کند دستان که بیخرنیان لاده کام عمل تان هبید بس حزم کرد که ویدیو که تان بوب کمو پیشتریش دعوت تان کرده بو به هیوا سود و همو لایک تان لیتوب لایکی یوتوب میکن لایکی خوار نکنم کم سسکرایب یوتوب میکن کاتی که خوش بو همو لایک تان